سوتانی سروشتی کردستان و کاریگریەکانی لەسەر ژینگە لەگەڵ هاتنی وەرزی هاوین و بەرزبوونەوەی پلەکانی گەرما چیاکانی کوردستان و زۆرێک لە زەویە کشتوکاڵیەکان سوتاون جیاواز لە حاڵەتە سروشتیەکان دەستێکی دیکەش لەم ئاگرکەوتنەوانەدا هەیە لە ڕۆژی 22 حوزەیران لە شاری سەردەشتی ڕۆژهەڵاتی کوردستان سێهەمین حاڵەتی ئاگرکەوتنەوە ڕوویداوە لە ناوچەکانی پاوە و 28 حوزەیران لە پێنج ناوچەی مەریوان ئاگرکراوەتەوە بە هۆکاری سیاسەتە دژە ژینگەییەکانی ڕژیمی ئێران بەتایبەت لەسەر ژینگە و سروشتی ڕۆژهەڵاتی کوردستان زۆرترین گومانەکان بۆ ئەوە دەچن کە ئاگرکەوتنەوەکان ڕاستەوخۆ یاخود ناڕاستەوخۆ دەستی ڕژیمی ئێرانی لە پشتە لە دوای ئاگرکەوتنەوەکان ڕژیمی ئێران هیچ هاوکاریەکی بۆ کوژاننەوەی ئاگرەکە دابین نەکردووە ئەمەش سەلمێنەری ئەوەیە کە ئاگرتێبەردانی ژینگەی کوردستان ئەوەندەی کە هۆکاری سروشتی بێت دەستی حکومەتیشی تێدایە هەروەها دەربارەی نەبوونی کاردانەوەی ڕژیمی ئێران لە بەرامبەر سوتانی زنجیرە چیاکانی زاگرۆز لە ڕۆژهەڵاتی کوردستان کە لەلایەن کۆمەڵە کەسانێکی نەناسراوەوە بووە ڕژیمی ئێران هیچ هەوڵێکی بۆ کۆنتڕۆڵکردنەوەی ئاگرەکە نەداوە تەنها لەلایەن خەڵکی ناوچەکەوە ئاگرەکە کۆنتڕۆڵ کراوە بیستی حوزەیران لە نێوان شارەکانی مێردین و ئامەد ئاگرکەوتەوە و 15 هاوڵاتی گیانیان لەدەستدا بەپێی ئامارەکان 900 ئاژەڵ سوتاون و نزیکەی 66 کیلۆمەتر زەوی سوتاوە دەوڵەتی تورکیا دوای لێکۆڵینەوەکانی ڕایگەیاند کە هۆکاری ئاگرەکە بەهۆی تەلی کارەباوە بووە و پڕیشکی ئاگرکەوتووەتە سەر بەرهەمە کشتوکاڵیەکان ئەمەش کەمتەرخەمی دەوڵەت دەسەلمێنێت بردومانەکانی دەوڵەتی تورکیای داگیرکەر بۆ سەرشاخەکانی باشووری کوردستان و بەکارهێنانی چەکی کیمیایی لە چیاکاندا وای کردووە ژینگەی ناوچەکە زیانێکی زۆر ببینێت لە بەردەوامی بردومانەکانی دەوڵەتی تورکیا و بە دیاریکراوی لە 13 حوزەیراندا بەهۆی بردومانەوە ناوچەکانی ئامێدی و قەندیل سوتاون زیانێکی زۆر بە باخی گوندنشینیان و زەوی چیاکان گەیشتووە لە چەند ساڵی ڕابردوو تا ئێستاش بەهۆی بردومانەکانی دەوڵەتی داگیرکەری تورکیاوە لە باشوور و باکووری کوردستان بە هەزاران دۆنم لە زەوی وزاری خەڵک زیانی پێگەیشتووە دەوڵەتی داگیرکەری تورکیا ئامانجی لەم بردومانانە تەنها لە ناوبردنی هاوڵاتیان نییە بەڵکو یەکێکی دیکە لە ئامانجەکانی جینۆسایدی ژینگەیی و هەوڵی تێکدانی خاکی کوردستانە لە ساڵی 2018 دەوڵەتی داگیرکەری تورکیا لە چوارچێوەی هێرش و تاڵانکاریەکانی بۆ سەر ڕۆژاوای کوردستان بەتایبەت داگیرکردنی عفرین بە چڕی بردومانی ناوچەکانی ڕۆژاوای کوردستانی دەکرد لە پاش داگیرکردنی عفرین دارستانەکانی عفرین گۆڕدران بۆ وێرانە سەدان دار زەیتون بڕدرانەوە و سوتێندران تا ڕۆژی ئەمڕۆش بردومانکردن و داگیرکاریەکانی دەوڵەتی تورکیا بەردەوامە لە وەرزی هاوین و بەتایبەت دروێنەکردنی گەنمدا چەتەکانی دەوڵەتی تورکیا زەویە کشتوکاڵیەکان دەسوتێنن زیانێکی زۆریان بە داهات و خاکی ڕۆژاوای کوردستان گەیاندووە جێگای ئاماژەیە سوتاندنی دارستانەکان جیاواز لەو زیانە زۆرەی کە بە ژینگەی گەیاندووە بووەتە هۆکاری پیسبوونی کەشوهەوا زیانێکی زۆریشی بە گیانلەبەرانی ناو سروشت گەیاندووە ئەمەش مەترسیە بۆ ئەو ئاژەڵانەی کە لە سروشتی کوردستاندا هەن بەهۆی تەشەنەکردن و زاڵبوونی مۆدێرنیتەی سەرمایەداری و قازانچپەرستی بازاڕەوە ژینگە ڕووبەڕووی خراپ بەکارهێنان و لە ناوچوون بووەتەوە بازرگانی کردن و قاچاخی کردن بەدارەوە یەکێکی ترە لە هۆکارەکانی بڕینەوەی دارەکانی کوردستان کە بەهۆی قازانجی ئابووری بازاڕەکانی مۆبیلیات بەتایبەت مۆبیلیاتە تورکیەکان داری دارستانەکان لە باکوور و باشووری کوردستان دەبڕێنەوە و دەبێنە تورکیا و لە کارگەکاندا بەکاردەهێنرێن و لە بازاڕی وڵاتانیشدا ساغ دەکرێنەوە